نەجیبە، ئەدی ئەو ڕۆژەت لە بیرە کە چوینە دختۆری، دختۆر پێی گۆتم، مامە ئاگاداری خۆت بە چاوەکانت خەریکە لە دەست دەدەی. ئەمنیش پێم گۆ گرنگ نیە دکتۆر، ئەمن دوو چاوی دیکەم هەیە، ئەویش دوو چاوی خێزانەکەمە، ئەو خێزانە ڕێ پیشاندەرمە، چرای ماڵمە، ڕێ خۆشکەرمە، هەموو شتی منە، ژیانی منە. ئەرێ وەڵا ڕاستەکەی. نەجیبە، ئەدی لە بیرتە جارەکی نەخۆش کەتی چەند ڕۆژان لە ناو جێی بووی ها؟ دائیم دەتگۆت سلێمان کابرایەکی دڵ ڕەقی، هیچ وەفا و سۆزەکت نیە لە بۆ من؟ وەڵا ئێستاش دڵ ڕەقی، ڕاستیەکەم گۆتیە. دە با لۆت بگێڕمەوە ئەو کاتەی کە نەخۆش بووی ئەمن چم لۆ تو دەکرد. ئەی خوایە یارمەتیم بەی. ژنەکە، هەستە نانی بخۆ. ناخۆم، ناتوانم. نابی نا، دکتۆر گۆتی دەبی نانی بخوا، دەبێ دەرمانەکان زۆر زۆر قورسن. ناتوانم بەخوا هیچم بۆ ناخورێت. ژنەکە، هەستە بە نانەکەی بخۆین هەتا دەرمانەکان بخۆی باشتر بی. ناتوانم ئای. چ بۆ؟ هیچ نییە پیاوەکە هەست دەکەم هەست دەکەم بمرم توخوا گەردنم ئازاکە. واز لەو قسانە بینە ئەتو بەو قسانە خۆت بێ تاقەت دەکەی ئەمیش بێ تاقەت دەکەی تۆزەک بەهێز بە هیچ نیە خوا شفای دەنێریتن. توخوا ئاگام لە مناڵەکان بێت نا ئەزانم ئەمرم. نامری نا خوا شفا لۆ دەنێری ان شاء اللە پێکەوەش ئاگامان لە مندارەکان دەبیتن باشە ئێستاش واز لەو قسانە بینە هەستە نانەکەی بخۆ تا دەرمانەکەی بخۆی سەحەتت باشتر دەبیتن. ناتوانم توخوا وازم لێ بێنە. دە هەستە پێت دەرێم. ناتوانم. بەجێم کە هەستە. تۆ بڕۆ نانەکە بخۆ ناتوانم من وازم لێ بێنە توخوا. باش. نەجیبە نەکەی بڕۆی دەزانی ئەگە بڕۆیت ئەم ماڵم بەسەردا دەڕۆخێت ژنە باشەکەم ژنە بەڕێزەکەم بە ڕۆیشتنت بەرگەی ئەو ئازارەی ناگرم بێگومان منیش دوای تو دەمرم نەجیبە نەکەی بەجێم بهێڵی. ئاخر تۆ دونیا و ژینمی. تۆ چاوی منیت دونیات پێ دەبینم. تۆ گۆچانی دەستمی ڕێگای سەخت پێ دەبڕم. نەجیبە ئەی تاکە هیوای ژینم. بەبێ تۆ دەمرم نەجیبە دەمرم نەجیبە. خودایە خودایە لێت دەپاڕێمەوە شیفای ژنە باشەکەم بدەی خودایە داوای سەروەت و سامان ناکەم تەنها دەمەوێت نەجیبە لە تەنیشتم بێت خودایە لۆ خاتری گەورەیە خۆت نەجیبەم لێ نەستێنت بەبێ نەجیبە من ماڵم وێرانە بێکەس دەبم خودایە هاوار هاوار خودایە.